دەم باش خوشک و بران هێژا بەرسەبکش بۆنە شوان پەروەر بڕاستی ناوی ڕاستی سمایل کووە دناوە ماڵباتاویدا دگوتنێ سمایل کو گۆسەری خۆڤە نەتەمامانی سمایل کێ دینە لەسەر حسابێ مڵەتێ کورد و لەسەر پشتا مڵەتێ کورد بۆ خۆدی ماڵ و مەودان و بۆ هونەرمەند و بناو و دەنگ بوو چیەکی تێ سەر پشتا مڵەتێ کوردێکی وەکویش خۆت هەرە نەلازم ئەو ژی کارێ ببێت تشتێک المهم پێشی هات وەسفێ مڵەتێ ڕۆژە ئاوادا ولسەر هونەرمەند و ڕۆشنبیرێ ڕۆژە ئاوا شتاغلی بلنگێ مڵەتێ ڕۆژاوا خەپارد ئەمە یەکوێ کۆپێ بۆم تەفاسێت شتێگۆی گوتی وگو زەواجە حتا ئێزیدیێ سووری و مسلمانێ سووری هەڤدەڕە زەوجش بەرگۆم هەموو کوردن ئەم کوردستانی نەما فەرقە چییە یعنی گۆم کوردستانی من غەم ناکێم بڕاستیە نەلدژیمە نەلدژی زەواجێمە و ئەسەر بلندم گۆ سەد کەچێمە هەبێژی وزبتم هەر خۆرتەکی کورد لێ نەوی کوردێ بناوێ ئەحمەد و محەممەد و جاسم گۆ سەد کەچێم هەبێژی ئەز نادمی کوردی ئەو کوردێ لەسەر وێ ئۆلێ ئەو ئۆلا گۆڤ 1400 ساڵی پێل ئاخا من و وڵاتێ من و شەرەف و کەرامەتامت کێ و هێژی ئەو ئەنسان غولامێ وێ ئۆلەیە ئەساسەن ئەزوی کوردژی حساب ناکەم یا دێت هاتی سەر عەفرینێ و شەهیدی عەفرینێ تەگەلکی خۆ کرد دڵشەواتش بۆ نەعەفرینێ هەگەر تولۆ دڵشەواتێ وڵاتێ خۆ باتە ناچ و چاخی انتیخاباتە دا هەلبژارتنێت ئەناچ و دەستێ خۆ ناکرد دەرچێ ئەردۆغان تۆک مەیمونکی پێشیاوی ناڕەقسی تبعاقلێ مڵەتی خۆ ناکەنێ تا دەستێ خۆ ناکرد دەستێ ئەبراهیمێ زەرتاژی ئەبراهیم تاتلیس و تەناچوش دژبن و نەیارێ ئاخا خۆڕە تەناسترات دەگوت چمەد عەفرین دەبا نەکردمە مانەت کۆبانێدا 150 پێشمەرگە هاتن کۆبانێ خەلاسکردن بەرباکردنا مژی بەرباکردنا پێشمەرگاژی ئەژی زێ بەهاتمە ئەنسانێ گۆژنەیارێ باو و کالێ خۆڕە بسترینێ و ئەنسانێک و نا خۆدی دەمیر و خۆدی ئۆژدان بێ تەناوێ خۆکردە پەروەەر حەقەتە بکرا پەرەخۆر یەکی گۆلد و پەرا بێ خۆدی کورتێ لا بێ بەهۆر ناکەم دلێوی سەر وڵاتی بشەوتێ تەکریە وەک نەقدەی لێبەرێ فەرقی نابینە حەقت و نەقدێدا هەیە لێ تشتێک و تبێژی حەقدا تالیاوێتە بە یەکی خەبەرش دایکا مەڕەدانە گوتنە سەر عەفرینە نەشتەغلان هم تەسەرویەکی شتەغەلی لێتە ئەو ڕێخستنجی تاوانبار کرد بێن و ئەو یەکژی ژوێ ڕێخستنە شۆڕەشا ڕۆژە ئاڤایە تبێ یا و چ بێ ئەدەبن چ بێ ئەخلاقن وەکی هالۆنا چاوە وڵاتکی ئاوا بکەن ئەنزانم چاوە بێژم گوتنە بێ ئەدەب بووە وتنە بێ ئەخلاق بووە تەناچوو دەستێ خۆ ناکرد دەستێ ئەردۆغان و تە دەستێ خۆ ناکرد دەستێ ئیبراهیم تاتلیس گوتنە بێ ئەخلاق و بێ ئەدەب بووە بێ فەرق و بێ جودایی تێت ناوە مڵەتێک کوردە تێ بسترەنداش مڵەتێک کوردرا تێ خەبات بکرا گوتنە بێ ئەخلاق و بێ ئەدەب بووە تە ناچووستران و کەلەپۆرێ کوردی تە ناغەیراندن و تە ناکرد حەقدت ناوە مڵەتێک کوردە وەک سترانە کریڤێ گۆتە چووکە چکر ئێزیدی و خۆرد کرد مسلمان وەلەو هەردۆژی ئێزیدی بوو سترانە ئێزیدیا بوو تە خەرا کرد بوو و تەبدە هێجارال کۆنسەرت و مەشێ خۆوان دەگوت حتا ئێزیدی دژی تەرابوون قۆتیک و بەعجان و خەیارن ناف سەرێتەدان خۆسە جاری شەرەف و ناموسا تا حەکم داندن بدایە دەروێ شابتڕێ گامشە تەژوێ دەرێ بازات پشتا خێنیرەتە دەرێ خستن ڕەواندن شنگی بەتر سەر خۆنا خۆڕ و نشتی تێ ئەنسانکی ئەسکارم بێژم تە منافقی بەڕاستی گوتنا منافق و نیفاقێژی شتەڕەکێمە لێ سێڤیکم ئە ڤیدیۆامە بکهێتە سمایل کۆ سلااو و ڕێز